ئەم کاتەتان باش بەڕێزان، باسی بابەتێکی گرنگ پەیوەست بە هاوڵاتیان لە هەرێمی کوردستانەوە کە بۆ ژیانی ڕۆژانەی هەریەکێکمان بەکاری دەهێنین، دەتوانم وا بڵێم و زۆر کاتیش گلەییمان هەیە، کێشەمان بۆ دروستەبێ هەم بۆ ئێمە هەم بۆ شۆفێران. باسی کێشەکانی هێڵی گواستنەوەتان بۆ کەم، بە تایبەت ئەم شەو گەر باسی تەکسی بکەم بزانم ئەو کێشانە چیە کە لە هەرێمی کوردستان هەیانە و بە دیاریکراوی هەولێرمان بە نمونە وەرگرتووە. ئەمێ بزانم لە هەولێر کێشەی شۆفێران چیە، کێشەی سەرنشینان چیە، داواکاریان چیە، چۆن چارەسەرەکرێ، زۆر پرسیاری کە دوو میوانی بەڕێزم هەیە، هەریەک لە بەڕێزان دیلان ڕەشاد گوتەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندن بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵم ئامادەیە، زۆر بەخێربێی. هەروەها بەڕێز سەید زەکەریا زراری سەرۆکی سەندیکای گواستنەوە لقی هەولێر. کاک سەید زۆر بەخێربێی، سوپاس کە ئامادەن. لەسەر ئیزنت لە بەڕێزیانەوە دەست پێکەم. کاک دیلان، کاک دیلان با بزانین لە هەرێمی کوردستان بە دیاریکراوی هەولێرمان ئەمشەو بە نمونە وەرگرتووە، ئەگەر کاک دیلان پێمان بڵێ کێشەکانی تەکسی چییە لە هەولێر، دوایی منیش پێتەڵێم گلەیەکانی سەرنشینان و هاوڵاتیان چییە؟ بەڵێ سوپاستان دەکەم. سڵاو لە ئێوە، سڵاو لە بینەران. دیارە ئێمە لە هەرێمی کوردستان بە گشتی 71,000 تەکسی تۆمارکراومان هەیە کە بە لە ژێر مۆڵەت و ڕێنمایەکانی وەزارەتی گواستنەوە گەیاندن کار دەکەن. ئەو کێشانەی کە پەیوەستن بە تەکسی، ئێمە چەند جۆرێک کێشەمان هەیە. کێشەی تەکسی جیاوازە و کێشەی شوفێری تەکسی جیاوازە و سەرنشین و ڕێک دەمەوێ تێبگەم مەبەستت ئەوەیە کێشەکان کێشەی شەخسین یان ئەوانەی ئیدارین یان کێشەی؟ باسی کێشەی شەخسی ناکەم، باسی ئەو کێشانەکەم بە شێوەیەکی گشتی کە شۆفێران هەیانە لە هەرێمی کوردستان و هاووڵاتیانیش، یانی دوو شت، دوو جەمسەرە ئەم کێشەیە، هەم سەرنشینان گلەی و گازندەیان لە شۆفێران هەیە، هەم شۆفێرانیش ڕەنگە کۆمەڵێک داواکاریان هەبێ، با گلەیمان لێ نەکەن، ئەمشەو ئێمە دانانیشین تەنها گلەیی لە شۆفێران بکەین، ئەوانیش داواکاریان هەیە، ئەو سەندیکاش لێرەیە بۆی دوای بۆمان باس بکات. ئەو کێشانەی کە ئێوە بە کێشەی ئەزانن جارێ وەکو حکوومەت چییە لە هەرێمی کوردستان؟ تێگەیشتم. ئەوەی دیکە داواکاری و کێشەی شوفێری تەکسی بە نوێنەری با بڵێن سەندیکا بە پرسیارەکان ئاراستە بکە بۆ ئێمەش وەڵامیان بدەینەوە. من دەمەوێت لەوە دەست پێ بکەم، ئێمە درکمان بەوە کرد لە دەستپێکی کابینەی نۆیەم، درکمان بەوە کرد کە تەکسی تا ڕادەیەک شێوازێکی سەردەمیانەی بەخۆوە نەدیبوو. پێشتر کاری تەکسی، پیشەی تەکسی هەرەمەکی بوو، هەر کەسێک ئازاد بوو لەوەی کە لە بازار سەیارەکەی خۆی فرۆشت با، سەیارە مەدەنیەکەی فرۆشت با، تەکسی دەکرد و ئیشی تەکسی دەکرد. هەبوو دوو سەیارەی هەبوو، مەدەنی هەبوو، تەکسی هەبوو. تۆزێک بێ سەروبەری هەبوو لەو بابەتە، ئێمە هەستاین بەوەی کە ڕێکی بخەینەوە. ئەو 71,000 تەکسیەی لە هەرێمی کوردستان هەیە بە پێی پارێزگاکان جیا کرانەوە لە ڕێگەی دانانی لێدانی لۆگۆ و لەزگە و داتای شوفێری تەکسیەکە، زانیاری شوفێری تەکسیەکە. حالەت و کێشە زۆر و پێشتر کە ڕووبەڕووی هاوڵاتیان و حکومەت دەبووە کە ئاریشە و کێشەی بۆ حکومەتیش دروست کردبوو، دەیان کەیسی با بڵێن ناخۆش هەبوو کە ڕووبەڕووی تەکسی دەبۆوە. ئەمانە بوونە هۆکاری ئەوەی کە ئێمە دەست پێ بکەین بۆی کە پرۆژەی تەکسیمان گەیاندە ئەم ڕۆژە کە ئێستا ڕێکخراوەتەوە. هەموو شوفێریش تەکسی پێویستە background ێکی پاکی هەبێ، پێویستە بە کۆمەڵێک ڕێنمایی یاسادا تێپەڕ. تەکسی تەواو بووە، کاری ڕێکخستنەوەی تەکسی تەواو بووە لە کوردستان، پێویستی بە کاری تر نییە؟ بە دڵنیاییەوەی هێشتا مایە، ئەو پڕۆژەیە بەشێکیە کە تەواو بووە تا ئێستا، وەکو وەزارەتی گواستنەوە گەیاندن پلانی دیکەمان هەیە، پلانی باشترمان هەیە و دەمانەوێت کار و پیشەی تەکسی وەک وڵاتانی پێشکەوتوو بیخەینە ئاستێک کە لە خزمەت هاوڵاتیانی هەرێمی کوردستانی و لە چاو ئەو خزمەتە بێ کە حکومەتی هەرێمی کوردستان پێشکەشی هاوڵاتیانی دەکات. دەست خۆش کاک سەید. ئەو کێشانەی شۆفێران هەیانە فرسەتە ئەمشەو حکومەت لێرەیە، لایەنی حکومی لێرەیە و با ئەوانیش وەکو وتم لە دەستپێکاوتم گلەییمان لێ نەکەن کە ئێمە هەر ڕەخنە و سەرنج لەسەر شۆفێران نەبێت، ئەوانیش داواکاریان هەیە، ئەوانیش گلەییان هەیە، ڕەنگە ئێستا گەورەترین کێشەیان سووتەمەنی بێ. جا با لە زاری تۆ گوێمان لێ بێ بزانین چییە گلەی و گازندە. سڵاو لە تۆ، سڵاو لە شوفێرانی خۆشەویست. سپاس. کێشەی شوفێران زۆرە ئەگەر باسیان بکەین، ڕۆژانە کێشەیان هەیە. یەک لەو کێشانە کە شوفێران مشکلەی گەورەیان سوتەمەنیە. دەبی شتێکی وا بکرێت بۆ شوفێران، مەسەل ئێستا شوفێرمان هەیە ڕۆژانە تەلەفۆنمان بۆ دەکەن لەسەر سوتەمەنی، لەوانەیە 5 سەعات لە بەنزینخانە ڕاوەبستی تا نۆرەی دێتن. دوو، یەک لەو کێشانەی کە هەیتیان لەو سیتیانە، لەو شارانەی کە هەیتیان هەموو لۆگۆیان هەیە، هەموو کارتیای گواستنەوەیان هەیە کە بتوانن بچنە ژۆرێ، ناتوانن، دەبی کەفیلیان هەبی بچنە ژۆرێ، یان ئینجازە و سەنەویان لێ دەستینن دەستنە ژۆرێ و دەبی بە تاریش بێتە ژۆرێ لە پێش مۆلەکان. لە پێش مۆلەکان. ئەمەی سیتیەکە تێنەگەیشتم بە تەواوەتی ئێستا من شۆفێری تەکسیم لەبەردەم سیتیەکە وەستاوم کاری گواستنەوە ئەکەم کە ئەڕۆمە ناو سیتیەکە بۆی سەرنشینەکە هەڵبگرم سەنەوی و ئیجازەکەم لێ سەنم نەخێر نەخێر ئەوانە نا ئەو تەکسیانەی کە دەچن سەردانی خزمەکانی خۆیان دەکەنە ناو شار سەردانی ئەو شارانە دەکەن لێ ناگەڕێن بچنە ژۆرێ تاکو سەنەوی و ئیجازەیان لێ وەرنەگرن. بۆچی وایان کردووە؟ ئاخر هەست ناکەی ڕەنگە جۆرێک لە گواستنەوەی نهێنی و شاراوە هەبووبێت بۆ سەرنشینان بۆیە. نەخێر ئەوە کراوە مەقسەد ئەو شارانە مەجموعە تەکسیەکیان لەوێن دەر ی خۆیان داناوە مانگانە عمولەکیان لێ دەستینن و دەکەن بەس ئەوانە مستەفید بن لەو شوێنە لێ ناگەڕێن بەخۆی کە تو لۆگۆت هەبوو پێویست بەوەی ناکات و بچی ئینجازە و سەنەوی لە شوفێران وەربگری. ئەجا ڕۆژانە ئەو کێشەمان هەیە. ئێستا زانیمان سووتەمەنی کە گەورەترین کێشەیانە. گەورەترین کێشەیە لە خوای بەزیاد بی ئێستا کێشەی جادە و بانمان لە قەزا و ناحیەکان لە شار نماوە لە کابینەی نۆیەم هیچ گرفتێکمان نمایە وەکو جادە و بان وەکو لە ناحیە و قەزایەکان بەس کێشەی زۆرمان سووتەمەنیە ڕۆژەی مشکیلەمان هەیە سعرەکەشی دیار نیە هەر ڕۆژێ سعرەکە ئەمە ناتوانین ئێستا سعرەکانیان هەر هاتوچویان مەسەلەن دەست جێ هەیە دەگەر هەندێک جێی فەرقی هەیە ئەگەر سووتەمەنیەکان تەسبیت بکرێت و سعرەکەی دیار بی ئەوانیش دەتوانن. دوایی کاک دیلان جوابمان باتەوە کاک سەید بەڵام تۆ وەکو سەندیکا ڕۆژانە چەند تەلەفۆنت بۆیە گلەیەکان چییە زیاتر داواکاریان چییە لە تۆ بۆی بیگەێنی بە لایەنی حکومەت چیت لەگەڵ باسەکەن؟ ڕۆژانە تەلەفۆنێکی زۆرمان بۆ دێت کێشە و گرفتێکی زۆریان هەیە خۆم لە بەیانیەوە سەعات 9 دەچمە دەرێ تاکو مەغریب خەریکی کێشەی ئەو شوفێرانەمە لە هێلەکانی دەرەوە لە خاریجی کێشیان هەبی لە گواستنەوە لەگەریان دەچم لە هاتوچۆ هەبی لەگەریان دەچم. بۆ نموونە دیارترین کێشە چییە کە بۆت باس بکەن؟ داواکاری سەرەکی بێت جگە لە سووتەمەنی چی داوا ئەکەن ئەوان کێشەیان چییە؟ گلەییان لە چی هەیە؟ شوفێرانە زۆربەی ئەو شارانەیە پێش ئەو مۆلانەیە لێ ناگەڕێن چونکە تو جادە جادەی حکوومەتە جادەی عامە خۆ ناکرێتن ئەتوو بەس بۆ مەجموعە خەرکێک ئەو جادەیە تاپۆ کرابی ئەوە جادەی عامە بۆ هەموو شوفێرێکی تەکسی دەبی لێی سوودمەند بیتن لە شارەکان بە هەمان شێوە. باشە با بزانین کاک دیلان ئەڵێ چی. کاک دیلان کاک سەید دەڵێ سوتەمەنی کێشەیەکی گەورەیە بۆ شۆفێرانی تەکسی، بۆ شۆفێرێکی تەکسی پێنج کاتژمێر لەسەرەی وەرگرتنی سوتەمەنی کاتێکی زۆر زۆرە، چونکە ئەو ڕزقەکەی لەسەر ئەوەیە سەرنشین بگوازێتەوە بیهێنێ و بیبا. ئەمە یەک. دوو، بۆچی ناهێڵن ئەم تەکسیانەی تر لەبەر دەم مۆڵەکانا و بچنە ناو سیتیەکانەوە، گلەیەکی شۆفێران ئەوە بووە کە بە کاک سەیدیان گەیاندووە. بابەتی سووتەمەنی با ئێمە لێکی جیا بکەینەوە، بابەتی سووتەمەنی بابەتێکی گشتگیرە، پەیوەندی بە تایبەت لە شوفێری تەکسی نییە، بە سەیارەی مەدەنی و بار هەڵگر و بە نازانم بە هەموو هۆکارەکانی گواستنەوە هەیە. دۆخەکە گشتییە. بە گشتییە. بەس ناکرێ ئەوان لەبەر چاو بگیرێن جیاواز سەیر بکرێن؟ بەڵێ ئەمە ئێمە کارمان لەسەرەوە کردووە بەڕاستی لە ماوەی ڕابردوودا چەندین جار نووسراومان کردووە بە وەزارەتی سامان سروشتیەکان داوامان کردووە لە لایەنی پەیوەندیدار چونکە دابینکردنی سووتەمەنی بۆ ئۆتۆمبێل بە تایبەت ئەوانەی کە ئۆتۆمبیل گشتین یان هۆکاری گواستنەوەی گشتین جا چ پاس بێ چ تەکسی بێ سووتەمەنی لە دەست ئێمە نییە وەکو وەزارەت تەنیا مۆڵەتی ڕێکخستنی کاری تەکسی دەکەین واتە ئێمە لە ڕووی ڕێکخستن و پێدانی مۆڵەت و چاودێری کردنیان ئەرکی ئێمەیە وەکو وەزارەت نە نە لە کاتی سەرپێچی لەسەر شەقامەکان ئێمە دەتوانین ئەو کۆنترۆڵە بکەین و نە لە دابینکردنی سووتەمەنی ئێمە تەنسیقمان هەیە لەگەڵ لایەنی پەیوەندیدار وەزارەتی ناوخۆ وەزارەتی سامان باسی ئەو سروشتیەکان. تەنسیقەم بۆ بکە ئەو تەنسیقەی هەتانە لیژنەیەکی هاوبەشتان هەیە جارێ؟ بەڵێ لیژنەی هاوبەشمان هەیە، ئێمە ئێستا بۆ کۆنتڕۆڵکردنی ئەو ئۆتۆمبێلانەی کە مۆڵەتی گواستنەوەی سەرنشینیان نییە، ئێمە جەنابیان خۆی لە ئاگادارە لە ڕێگەی بازگەکان و بە هاوکاری لەگەڵ وەزارەتی ناوخۆ لەگەڵ سەندیکای گواستنەوە چەند بازگەیەک دانراوە ڕێگری لەوانە دەکرێت کە ئیشی شوفێری تەکسی دەکەن و ڕۆژانە دەستگیر دەکرێن و ڕووبەڕووی لێپێچنەوە و سزای مادی دەکرێنەوە. ئەمە تا ڕادەیەک کۆنترۆڵ کراوە بەڵام بەڵام ئێمە وەکو وەزارەت ئێمە وەزارەتێکی ئەمنی و مەدانی نین لە جادە بتوانین مەفرەزەمان هەبێت و بتوانین پۆلیس وەکو پۆلیس تعامل بکەین ئەو دەسەڵاتەمان هەبێت. بەڵێ ئێمە بە نووسراو ئاگادار دەکەینەوە لە حالەتی وا کە پێویست بوو لیژنە دروست دەکرێت بۆ نمونە ڕێگری کردن لەو لەو حالەتی کە باسم کرد کە زۆر جار شوفێری تەکسی باس دەکەن لە خەت خارجەکان بە تایبەت. ئەو حالەتانە زۆرە هەڵگرتنی سەرنشین بە قاچاغ و ئەوانەی پێ دەڵێن لە ڕێگەی با بڵێن تێرمیناڵەکانەوە ئیش ناکەن یان مۆڵەتی کارکردنیان سەیارەی خسوسیان هەیە ئیشی گواستنەوەی نەفەر دەکەن ئەوانە. ئەمانە ڕێگە پێدراو نین سەیارەی خسوسی تەبێ؟ بەدڵنیاوە ڕێگە پێدراون و ئێستا خەریکی ئەوەین وەک وەزارەت ڕێکخستنەوەک دەکەین هەموویان ئەوانەی کە مۆڵەتیان هەیە دەبێت کارتیان هەبێ ئەوەی لە بازگەکان. کە پشکنینیان بۆ دەکرێ و کارتیان هەبێ ئەو ڕێگە پێدانیان هەبێ ئەو جە بتوانن سەرنشین بگوازنەوە. واتە ئۆتۆمبێلێکی خسوسی، سەیارەیەکی خسوسی، شۆفێرەکەی ئەتوانێ ئەگەر ئەو مۆڵەتەی ئێوەی هەبێ سەرنشین بگوازێتەوە؟ خسوسی؟ بەڵێ. نا وازانم بە پێی ڕێنمایی خسوسی نا. سەیارەی خسوسی نابێت. ئەوانەی کە تەنها تەکسی ڕێگە پێدراوە. تەکسی خەتن، ئەوانەی کە ڕەنگی قاوەیین وازانم، ڕەنگی قاوەیی، ڕەنگی قاوەی حەقی ئەوان هەیە، بەڵێ ئەوانەی کە ئەوەی دیکە بابەتێک هەیە وابزانم لە ڕێگەی هەندێک نووسینگەی تایبەت هەیە ئەوانەی کە با بڵێن بۆ ناوەڕاست و باشووری عێراق ئیشی خەت دەکەن ئەوانە بە سیارەی بابەهانی پێ دەڵێن ئەوانە جیا تۆمار ڕقم سۆرن بە هەمان بەڵام ڕقمی مەبەست تابلۆی سپی ڕێگە پێدراو نییە. ژمارەیەکە پێوتم 71,000. بەڵێ ئەوە لەسەر ئاستی هەرێمی کوردستان 71,000 تەکسی ئێستا. چەندی لە هەولێرە کاک؟ 31,000 و کەسر لە هەولێرن و نزیکەی 18,000 لە سلێمانی 15,000یش لە دهۆک. هەمووی مۆڵەتیان هەیە؟ بەڵێ هەموویان هەیە، هەمووی لەزگە و لۆگۆشیان لێدایە، خۆشبەختانە ئێستا لە دهۆکیش 100% دهۆک و هەولێر مەسەلەی لێدانی لەزگە و لۆگۆ تۆمارکردنیان هەمووی تەواو بووە، چەند ڕێژەیەکی کەم لە پارێزگای سلێمانی مایە کە تۆمار نین. دێمەوە خزمەتە بۆ لۆگۆ. ئەوەی سیتیەکان دەمەوێت جواب بدەمەوە گەر دەرفەتم پێ بدەیت. بەڵێ بۆی بچمە لای کاک سەیدیش سیتیەکان ئەتەوێت چیم جواب بابەتی سیتیەکان پڕۆژە نیشتەجێبوونەکان مەبەستی پڕۆژەکانی نیشتەجێبوون ئەوانەی کە ناویان نەهێنین لە پارێزگاکان هەیەن ئەوانە بابەتی چوونە ژوورەوەی تەکسی بۆ ناو سیتیەکان. تەکسی لەبەرئەوەی با بڵێن چۆن ئێستا لە فڕۆکخانەکانیش وایە ئەو تەکسیانە ناتوانن بچن لە ناو با بڵێن ناو سیتیەکان بە کەیفی خۆیان هاتوو چۆ بکەن چونکە بابەتی چێکی ئەمنی و کۆنتترۆلی ئەمنی ئەوە security مەشروع ئەو بە ڕێنمایی وەبەرهێنان ئیش دەکەن پەیوەندی بە ئێمە نییە ئێمە لە هەموو سەر ئاستی شارەکان بابەتی مۆڵەتی ڕێگەپێدانی ئیشی تەکسی تەکسی ئازادە لە هەر شوێنێک ئیش دەکە هیچ شوفێریش تەکسی و هیچ مەشروعێکی نیشتەجێبوون ناتوانێت ڕێگری لە هیچ شوفێرێکی تەکسی بکا کە بڵێ لەبەر دەمی مەشروعەکەی من نابێ نەفەر هەڵگرێ. ئەگەر حالەتی وا هەیە با پەیوەندی بە جەنابتانەوە بکەن، بەدواداچوون دەکەین، ئیجرائات دەکەین، لیژنەی بۆ پێک دێنین، کتاب بۆ قایمقامیەت دەکەین. موستەحیلاتە ئەو شتە بڵێ لەبەر دەمی مەشروعێکی نیشتەجێبوون شوفێریکی تەکسی بێ نەفەر هەڵگرێ ڕێگەی لێ بگیرێ. دەست خۆش کاک دیلان. هیچ حاڵەتێکی وا هەیە کاک؟ ڕۆژانە ئەو حالەتەمان هەیە خاتوو نەتوە العانە من لە مارم لە گەڕەکی شۆڕشە دەمەوێ بچمە ئارام دوو. عایلی خۆم دەبم خۆ تەکسی هێندە نایە بێ بم بە وەکو مەتار دەبێت بە تەکسیەک بچم بچمە ئەو شارەی لەو شارەی لە باب نیزامەکەیان سەنەوی ئینجازت لێ وەردەگری لێ ناگەڕێ بچێ ژۆرێ. ئەوە بۆ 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 سارەی پی پیکابیش وایە ئەوانەی کە بار هەڵگرن بۆ دووتەنیش وایە بەس بۆ تەکسی نییە. تەکسی لۆگۆی هەیە تەکسی لە هەموو دام و دەزگایەکان داتا و ئاماری هەیە. پێویست ناکاتن مەقسەد ئەتوو ئینجازە و ئەوەی لێ وەربگری. ئەی کاک سەید بۆ نموونە گەر داوای تۆ داوای ئیجازە سەنەوێکە لە من بکەی من ئەڵێم فەرموو لەو سەرەوە دێم و ئیجازە سەنەوێکە وەرەگرمەوە. بە چ لە بە چ لێی وەردەگری لە بە چ ئەساسەکی ئەو شارە ناو هەولێرە خۆ خاریجی نیە برێ خۆی سیتیەکان ئەمە 137 شارمان هەیە لە هەولێر. دەروازەی سیتیەکان با ڕوونتر بێ چونکە بۆ خۆشم لە لەو شوێنانە دەژیم. بەڵێ. سەیارەکانی کە لەوێ نیشتەجێ بوونن بە ڕێگەی سیستەمێکی ئەلکترۆنی هەیە خۆتان دەزانن بە تابلۆی سەیارە دەرگا دەکرێت و پێویست ناکە security لێت ناپرسی چێوە دەچی چێوە ناچی بەڵام ئەگەر میوان بەڵام میوان بێ ئەگەر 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 سەیارەی حکومیش بێ دەبێ بزانێ دەستە کوێ ئەوە با ئێمە تێکەڵی بابەتەکەی خۆمان نەکەین بابەتەکە ئەمنییە پەیوەندی بە security پڕۆژەکانەوە هەیە هیچ پەیوەندی بە ئێمەوە نییە و وەزارەتی ئیجازە و سەنەوی وەرناگرێ. پەیوەندی بە وەزارەتی گواستنەوە نییە، وەزارەتی گواستنەوە هەمووی ڕێنماییەکانی خۆی جێبەجێ کردە 100%. جا من بۆیە ئەچمە ناو باسەکە بە وردی لەگەڵت بۆی کە بەڕێزیان لێرەیە وەکو لایەنی حکومی بۆیە پرسیارم کرد وتم لیژنەی هاوبەشتان هەیە دەتوانێت لە ڕێی کاک دیلانەوە هەندێک داواکاری بگەیەنرێت بە لیژنەکە و کاری لەسەر بکەن ئێمە دیسانەوە دیسانەوە update ی دەکەینەوە ئیشی لەسەر دەکەینەوە دووبارە بەدواداچوونی بۆ دەکەین. کابرا هەیە دەست نووسینگەی دەریناوە ئینجازەی دەرینایەوە ئەو سەیارانەی لەوێ داخیل دەکەن مانگی وەرەقەکی لێ وەردەگریتن بەس سەیارەی خۆی مەسەل لۆ نمونە هەیە شار هەیە 40 تەکسی داخیل کردیە لەوانە زیاتر کەس کە لێ ناگەڕێن ئیش بکە ئەی کاکە ئەو تەکسیانەی ناو شاریش هەموو ڕسوماتی دەدەن. بەس کاک دیلان ئەڵێ هەر ئۆتۆمبێلێک هەر تەکسیەک لەبەردەم هەر شارێک و سیتیەکا بوەستێ ئەگەر ڕێگەیان پێ نەدا ئیش بکا با ئێمە ئاگادارمان کە تۆ ئێمە پێش ئەمە بەحسی پێش سیتی ناکەین ئەمن وەکو خۆم عایلەی خۆم ببەم چ ئیجاب دەکا ئەو سەنەوی ئینجازەم لێ وەرگری ئەو لۆگۆیە لە هەموو شار ڕوونە. ئەمە ئەمەمان گەیاند کاک سەید هیوادارم کاک دیلان بەڵێ بەڵێ ئەوەش بەدواداچوون بۆ دەکەین کابرا من ئاگام لێ هەندێک سەرەقەڵەمە نووسێ بۆی کێشەکی زۆرمان هەیە لەسەر سەیارەی خسوسی ئەلعانە لە هەولێر لەوانەیە 30,000 تەکسیمان هەیە 31,000 تەکسیمان هەیە بە هەمان شێوە لەوانەیە 20,000 خسوسیشمان هەبێ قەمەرە هاوشێوەی تەکسی ئیش دەکاتن مەقسەد لە. نەحیەی بنەسراوە، دارەتوو، بەحرکە، پیرزین، شاوێس، ئەوانە دەبی ڕێگریان لێ بکرێتن، چونکە ئەو تەکسیانە هەموو خاوەن عایلەنە و هەموو ڕسوماتی دەدەن و هەموو سارانە لەزگەی نوێ دەکەنەوە و ناکرێ خسوسیەکیش بێ بچی بکڕی و ڕۆژانە بە هەمان شێوەی ئەو. کاک سەید دڵنیام جەنابتان درێخی ناکەن بۆی کە لە بڕیارێک یان هەر بڕیارێک لایەن وەزارەتەوە لە خزمەتی هاوڵاتیان بێ و ئێوە هاوکار بوونە لەگەڵمان لەوەی تاکیدم. پێم خۆشە باش باشمان لەگەڵ وەزارەتی ئەو حالەتەی کە باسی دەکەی ئەو حالەتەی کە باسی دەکەی بەیانی یەکشەمە بەیانی یەکشەمە ناگاتە دوو بەیانی دووشەمە من جوابت دەدەمەوە لیستێکمان پێ بڵێ لە کام قەزا و ناحیە دەوروبەری ئەو سەیارە خسوسیانە ئیش دەکەن ئێوە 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 لە ڕێگەی سەندیکا خەڵکتان هەیە لەوێ. ئەمە ڕۆژانە ئەو سەیارانە کە ئەو هێڵانی هەیتمان ناو داخلی کۆستەر پاس ئیش دەکەن ڕسمی ئەو خسوسیانەمان بۆ دەگرن قەدعیان پێوەی ئەمن یەکسەر بۆ هاتوچوی دەنێرم فەوری غەرامەیان دەکەن 40,000 دینار. بەڵێ. ئەم ڕۆژانە متابعە دەکەم. نوێ نییە متابعە نەکەم ئێستا خسوسیەکی زۆر لە هەولێری ئیش دەکا ئێستا خۆشبەختانە لەگەڵ وەزارەتی گواستنەوە لەگەڵ سەندیکای بازگەمان داناوە لە ڕێی هەولێر مەغمور موسر ئیشالله لە داهاتوەکی کرد لە هەموو شوێنەکانی تکەش دادەنرێتن ئەو ئەوە نەمینێ ئێستا تو تەکسی خارجی و داخلی تەیە خارجیەکە هەم داخلیەکە هەم ئیشی خارجی دەکا و هەم داخلیش دەکا. چۆن ئەمە ڕەنگەکان بۆ جیا کراوە؟ لەبەرئەوەی بەڕاستی هاوڵاتی دەبێ وشیاری ئەوەی هەبێ، هاوڵاتی دەبێ وشیار، سەرنشین دەبێ ئەو وشیاری هەبێ، بۆ نمونە لە هەولێر ئەگەر لە ناو شار بێ تەکسی بەکاربێنی لە غەیری ڕەنگی سۆر هیچ تەکسیەشکە بەکار نەینی ئەوەی کە لەزگەی سۆری پێوەیە. تایبەتە بەڵێ لە سلێمانی تایبەتە بە داخلی هەولێر. ڕەنگی ڕەنگی شینە تایبەت ڕەنگی شین بەکاربی کە کە هاوڵاتیەک سەرنشینێک دەبێ بای ئەوە وشیاری هەبێتن. باشم پێم سەیر بووە کە سەفەری وڵاتان دەکەین هەموو هەمومان دنیایەک application download دەکەین معلوماتمان لەسەر تەکسی هەموو شتێک دەزانین بەس بۆ لە وڵاتی خۆمان نایزانین یعنی یعنی هاوڵاتیەک سەرنشینێک دابەزێنن بۆی زانیاریان هەبێ. لێرە ئێمە خۆشبەختانە چەند کۆمپانیایەکمان هەیە کە مۆڵەتیان لە وەزارەت هەیە، گرێبەستیان لەگەڵ وەزارەت هەیە کە بە ڕێگەی ئۆنلاین و application یان دروست کردیە، ئەو کۆمپانیایانە خزمەتگوزاری ئۆنلاین پێشکەش بە سەرنشین دەکەن، دەتوانن لە ڕێگەی ئۆنلاینە جگە لە تەکسی کەریم چەند کۆمپانیایەکی دیکەشمان هەیە کە ژمارەیان نزیکی دە کۆمپانیایە، بەڵێ تەکسی کەریم هەموومان مەعلوماتمان هەیە، کۆمپانیایەکی نێودەوڵەتیە، ئوبەر تەکسیە. لە هەموو وڵاتێک هەیە، لە هەرێمی کوردستانیش ئێمە گرێبەستمان هەیە و ئێستا هاوڵاتیان زۆر ئیستفادەیان لێ کرد، دەتوان لە ڕێگەی ئۆنلاینەوە داوای بکەن. کاک دیلان، هەڵە نەبم ساڵی 2019 بوو کارێکی ترتان کرد بۆ ڕێکخستنەوەی کاری تەکسی، ئەم داتا و زانیاریانەی کە باسیەکەی هەمووی بە وەکو هەویەیەکی لێکرا بە پشتی شۆفێرەکەوە و یعنی کە من سەرنشین سەرەکەوتم هەموو زانیاریەکان لەبەر دەمما بوو. پێی دەڵێن پشتی بالیفەکە. بەردەوامە. پشتی بالیفەکە. ئەوەیە کە لە ئیشە جوانەکانی وەزارەتی گواستنەوە کە بەڵام هەمووی نییە کاک بابە هەیە بگەتە مەفرەزەی دەگری خۆی بەڕاستی ئەوە لێرە مەبەستم هەموو ئۆتۆمبێلەکان هەموو تەکسیەکان ئەم زانیاریانەیان نییە لە دواوە یاخود ئەو ژمارەی تیا نییە. ئەوی غەرامە دەکرێتن پرۆژەکی ئەوە یەک لە هێڵی گەرمی و هێڵی گواستنەوە یانی هێڵێک کە سەرنشینەکە گلەیەکی هەبێ یاخود هەست بە مەترسیەک بکا پەیوەندی بکات. بەڵێ خۆی ئەو ئەو تابلۆی زانیاریە کە مەفروزە شوفێری تەکسی لەگەڵ نوێکردنەوەی مۆڵەت و ئەوانە دەبێ ئەو تابلۆیە لە پشتی بالیفەکان بدات بۆی سەرنشینەکان کە لە دواوە دادەنیشن مەرجە. زانیاریان هەبێ لەسەر شوفێری تەکسیەکەوە ڕەقەمیان هەبێ بۆی نە لە هەردوو لا کەس ئیستغلالی یەکتری نەکاتن. و لە کاتی ئەوەی کە نیگەران بوو لە شوفێری تەکسیەکە هەڵەیەکی بەرامبەر سەرنشینەکە کرد بتوانێت لە ڕێگەی ئەو کۆدەوە یان شتێک بەجێ دەری بزری دەکات لە ناو سەیارەکەی ئێستا مە زۆر جار خەڵک هەیە پەیوەندیمان پێوە دەکەن دەڵێن کاکە مۆبایلە پارەیە جەنتایە زێڕە دەڵێن لە ڕێگەی نیقاب و بەڕێوەبەرایەتیەکانی گواستنەوە کێشەکان بۆ ئێمە دێتەوە لە وەزارەت یان پرسیار دەکەی بە ڕێگەی خەڵکی ناسیاو و شەخسی ئەوانە دەڵێ لە ناو سەیارەیش ئێ دەڵێم باشە ڕەقەمی سەیارەکەت کۆدەکە چوار ڕەقەمێکە ئەو کۆدەی سەر دەرگای ئەوانە یەکسەر هەوی ئەدرێسی کاملی یەکسەر دەتوانین دەی بەڵام ئەگەر تەکسیەک ئەم تابلۆی زانیاری پێوە نەبوو سەرنشین چی بکات؟ مەفروز سەرنشین هیچی پێ ناکرێت نا نا ئەتوانێ ئەوەی سەر دەرگا ڕەسمی بگری لا یانی ڕەقەمەکە بزانێ لە ڕووی گەیاندنی زانیاری بە ئێوە چونکە ئەمە تۆ ئەڵێی یەکێکە لە مەرجەکان ئەبێ هەموو تەکسیەکەی بێ وەنیە کاک سەید؟ خۆی مشکلەیەکمان هەیە بەڕاستی مەفروزە مەفروزە برایانی خۆشەویستمان لە هاتوچۆ لە شارەکان بەڕێوەبەرایەتی هاتوچۆی شارەکان و وەزارەتی ناخۆ زیاتر جدیتر بن لەسەر ئەوەی کە ئەو شوفێرانەی کە لە مەفرەزەکانی پۆلیسی هاتوچۆ چێک دەکرێنەوە شوفێری تەکسی کە ئەو مەرجانەی کە لای ئەوانیش هەیە، ئەو مەرجانەی کە بۆ شوفێری تەکسی داندراوە، لێدانی ئەو تابلۆی زانیارییە. و بابەتەکانی دیکە مۆڵەت نوێکردنەوەی مۆڵەتی شوفێری ئەوەی تەکسی مۆڵەتی کارکردنی تەکسی مەفروز ئەوانە لە مەفرەزەکانی مڕور پۆلیسی هاتوچۆ چێک بکرێتەوە لەوێوە سزایان بدرێت چونکە وەکو باسم کرد وەکو وەزارەت بەڕاستی وەزارەتێکی ئەمنی و پۆلیسی نییە. بەڵام ئەمە یەکێکە لە مەرجەکان کە وەزارەت دایناوە دواتر بۆ جێبەجێکردنەکەی چێتە لای وەزارەتی ناوخۆ و وەزارەتی برایانی پۆلیسی هاتوچۆ. ڕۆژانی ئیجرات دەکرێتن. و کراوە بەڵێ ئیجرائاتی زۆر کراوە. ڕۆژانە وێنەرەکی بەڕێوەبەرایەتی گواستنەوەی هەولێر کاک عەبدولخالقی لەگەر ئەو مەفرەزەی ڕۆژانە دەردەچیتن ئەوی ئەو مەقسەد لۆگۆیەکەی لێ نەدابی ئەوی ئەو زانیاریەی لێ نەدابیتن ئەو ئینجاز و سەنەوی لێ دەچیتێ و. کەواتە برایانی شۆفێری تەکسی بە ئاگاتر بن وەک وەی کە میوانەکان باسیەکەن دەبێ ئەم تابلۆی زانیاریە ئیجباریەن یەکێکە لە مەرجە سەرەکیەکان لەناو ئۆتۆمبێلەکانا هەبێ. باسی یەکێکی تر لە کێشەکان بکەین کاک سەید ئێستا ئێمە خزمەتە کاک دیلان با لە کاک سەید ئەویش نرخە کرێی گواستنەوەیە شۆفێران چی ئەڵێن لەسەر ئەمە ئێمەی سەرنشینان جاری وا هەیە مامەڵە لەگەڵ شۆفێری تەکسیەکە ئەکەین بووبات تا شۆڕش ئەوەڵێ بە 5000 من ئەڵێم زۆرە با بە 3000 بێ ئەوەڵێ بە 4000 من هەر یعنی ئەم قسەکردنە ئەم مامەڵەکردنە شۆفێران چی ئەڵێن لەسەر کرێی هاتوچۆ سەرنشینان هەمیشە گلەییان هەیە. ئەمە تۆ کێشەکی زۆر ناخۆشە تو بتەوێت تەکسێک لە جادەی ڕابگری پێنج دەقە دەبێت و معاملەی لەگە بکەی بۆ هەندەی دەتبەم یان بۆ هەندەی نادبم ئێستا و ڕۆژەی لەلایەن وەزارەتی گواستنەوە و کابینەی نۆ هاتە بواری جێبەجێکردن شتێکی زۆر باشە شتێکە هیچ کێشەی سندیکا گلەی نییە ئێستا بۆم باس بکات ئەمە وەکو سندیکا گلەیمان ئەوەیە بەس کێشەیمان سوتەمەنی هەیە دەنی ئەوە لە بەس لە کوردستان نیە لە هەموو دەوڵەتێکی ئەو پرۆژە هەیە ئەمن ماوەک پێش ئێستا سەفەرم کرد سواری تەکسی بووم معامەلەم نەکرد هاتمە خوارێ پارەی زۆرت نا پارەکەی چەند بوو کرێکەی خۆی دیار بوو دام مەقسەد ئیتر مامەڵە ناکەی بۆ مامەڵە ناکەی کەمتر و زیاتر و خۆی شتێکی باشە بەس ئەگەر کێشەی سوتەمەنیشیان بۆ دابین بکرێ مەقسەد بە تەکسیەکان جیاز بکرێتەوە لەگەر خصوصی لە بەنزیخانەکان ئەتوو ناکرێتن هەموو منیش وام وت بە کاک دیلان وتم ناکرێ ئەوان لەبەر چاو بگیرێن جیاوازتر بن حاڵەتەکەی ئەوان جیاوازتر و تایبەتترە. دەبی جوایەز بکرێنەوە تو لە تەکسی ڕۆژێ 6 ساعت 7 ساعت ڕاوە دەستی ئەگەر بەنزیخانەیان جوایەز بکرێت و لەو لایەش ئەوان کێشەیان نابێ ئەوە هەردوولا سوودمەند دەبن هەم هاوڵاتی و هەم سایەق تەکسیەکان. کەواتە داواکاریتان ئەوەیە بەنزینخانەی تەکسی جیا بکرێتەوە؟ بەنزینخانەی تەکسی جوایەز بکرێت و ئی پاس جوایەز بکرێتەوە چکو ئەوانە ڕۆژانە خزمەتی ئەو هاوڵاتیانە دەکەنە ناو شار. دەست خۆش ئەمە ئەکەن کاک دیلان؟ بابەتی جیاکردنەوەی بەنزینخانەکان ئەوە لە دەسەڵاتی ئێمە نییە وەکو وەزارەتی گواستنەوەگان، بەڵام ئێمە داوامان کردووە، پێشتریش داوامان کردووە پێی بارودۆخی ئێستای سووتەمەنی لە هەرێمی کوردستان زەختێکی زۆر هەیە، بابەتەکە گشتگیرە، پەیوەندی بە چینێک نییە. بەڵام ئێمە پێشتریش داوامان کردەوە لەو پڕۆژەی کە ئێستاش کە ئەو پرۆژەیەم بۆ باس بکە چونکە باسی نرخم کرد کاک سەید دەڵێ پرۆژەیەکیان هەیە ئێمەش ڕازین بەو پرۆژەیە ئەمە ڕێکی ئەخاتەوە. ئێمە ئەگە خوا یار بێ ئەوەندەی لەبەردەستمان دیارە لەبارەی ڕێکخستنەوەی کاری تەکسی تا ئەو ئاستەی ئێستا هاتووە و پرۆژەی ڕێکخستنەوەی تەکسی بەردەوامی دەبێت و شتی باشترمان هەیە ئێمە دەمانەوێت کاری تەکسی و ئیشی تەکسی و سیستەمی تەکسی بە دیجیتاڵی بکەین و پڕۆژەیەکی زۆر زۆر گرینگ بەو نزیکانە پڕۆژەیەکی نیشتیمانی سەرتاسەری جوان دەبێت لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان وەکو تێز لە سەنتەری پارێزگای هەولێر سلێمانی بڕیارە دەست پێ بکرێت کە ئەویش پڕۆژەی تەکسی میترە. تەکسی میتر ئەو عەدادەی کە دایدەنێین کە ئێستا تەواو لە قۆناغی کۆتاییدا با بڵێن چەند بابەتێکی زۆر ورد مایە کە دراسە بکرێتن، یەکێک لەو بابەتانە بابەتی سووتەمەنییە کە بەهۆی بەرزی و نزمی نرخی سووتەمەنی ئەو کێشەیە دروست بووە. عەداد دەبێتە پڕۆژەیەکی نیشتیمانی زۆر جوان بۆ کاری تەکسی و لەمەودوا زەرەر نییە بۆ گیرفانی منی هاووڵاتی و سەرنشین؟ بە دڵنیاییەوە زەرەر بێ ئێمە نایکەین، دڵنیابە لەوەی کە تەئسیر لەسەر ژیانی هاوڵاتیانی ئاسایی و سەرنشین، چونکە ئەو چینەی کە تەکسی بەکاردەنێ سەرنشینی تەکسیە، ڕەنگە من و تۆ لە ساڵێکدا دوو جار پێویستمان پێ بێ یان خەڵکێک بەردەوام ئیشی بە تەکسیە، ڕۆژانە کاری هاتوچۆکردنی بە تەکسیە. لەبەرئەوە ئێمە ڕەچاوی ئەوەمان کردیە ئەو مەشروعە مەشروعێکی باش دەبێت، پێویست ناکە جارێکی تر لەسەر جادە بەڕێزە سایەقی سایەقیەکەی لەبەر دەمت تەکسیەک ڕاوەستاوە دوو تەکسی تریش لە دوای ڕاوەستاوە جارێ معامەلە دەکەن و مناقەشەیانە و بەچەندە و بەچەند نییە ئەوە جەنجاڵی لە جادە دروست دەکا موشکیلەی بەینی سەرنشین و تەکسی لەسەر جادە دیاردەیەکی ناشرینە و لە هەمان کاتدا. ئەوە وا دەکات کە متمانەیەک دروست نەبێ لە بەینی سەرنشین و سایەقی تەکسی. پرۆژەی میتەر هەموو ئەمانە چارەسەر ئەکات. هەمووی چارەسەر دەکات، ئەوە نامێنێ، سەرنشین تەکسیەکە بەکار دێنێ لە کات و وەختی خۆی بە پێی location ی خۆی دەڕواتە شوێنی مەبەست و ئەو بڕە پارەی کە پێشتر بە بێ عەداد وەرگیراوە شتێکی وای فەرق نییە لەگەڵ ئەوەی کە ڕەنگە زۆر جار هەرزانتریش بێت، دڵنیا بە هەرزانتریش کە چونکە جاری وایە شۆفێریش زەرەر ناکا. زەرەر ناکا چونکە جاری وایە هاوڵاتی دەڵێ کاکە من لێرە چوومەتە بازاڕ بە هەفت هەزاری کەچی شارەزانە بۆ سایەق تەکسیەکە گەیشتیە 15 هەزاری لێ وەگرتیە یانی ئەو حالەتانەش هەیە لەگەر ڕێزم بەشێک لە سایەق تەکسیەکانیش هەندێک جار ئیستغلالی سەرنشینیان کردیە لێ بەڕاستی ئەو کێشانە بێ بنبڕ کرێت زۆر سوپاس و ئێمە یەک پڕۆژەی دیکەمان هەیە زۆر بە کورتی کاتم تەواو. پڕۆژەی بابەتی City Pass کە لە ئەویش لە داهاتوویەکی زۆر نزیک گرێبەستەکە کراوە ڕەزامەندی لایەنی پەیوەندیدار وەرگیراوە و با بڵێن خەریتەکەی تەواو بووە، master plan ەکەی تەواو بووە و لە داهاتوویەکی نزیکدا City Pass لە سەنتەری شارەکان جێبەجێ دەکرێت، پاسی مۆدێرن و باش بە هەمان نرخی کۆنتر کە پێشتر هەبووە و دەبێتە پڕۆژەیەکی زۆر زۆر جوان و بۆ سەنتەری شارەکان. دەستتان خۆش بێ ئەمە دوو پرۆژەی زۆر باشە هیوادارین کە بە زووترین کات بکەوێتە کار و ئەنجامی باشتان هەبێت زۆر سوپاس دەکەم کاک سەید کە ئامادە بوون داوای لێبوردن دەکەم هیچ کاتم نەما لەو دیوە پێم ئەڵێن سوپاس دەکەم ئیشەڵا بۆ داهاتوو بەرنامەی زیاتر دەکەین چونکە بابەتەکە هەڵیەگرێ بەڵێ بەڕێزان باسی ڕۆژ کۆتایی هات ئێوەش هەر شاد بن.